هەدەفی ئێمە لە کردنەوەی ئەو جۆرە دەورانە، لە کردنەوەی ئەو جۆرە خولانە، زیندووکردنەوە و ڕاگرتنی هونەری ڕەسەنە لە مەنتیقەکە. ئێرە عەرزی کتێبی لێیە. باشە چەند کەسێک هات سەردانی ئێرەیان کرد، تەبعەن ئێمە بە حەزەرەوە دەفمان لێداوە هەموومان. بۆ؟ لەبەرئەوەی کێ دەڵێ ئەو کەسەی کە دێت بۆ ئێرەکانە دێتە ئەو ئێرە با بڵێین کە ماڵی ڕۆشنبیر و کەلەپوری پشدەر کێ دەڵێ حەزی لە لە مۆسیقایە، کێ دەڵێ حەزی لە دەفە، کێ دەڵێ حەزی لە ئیشی هونەرییە، دێت بۆ ئیسراحەت دێ بۆ ئێرەکانە، بۆ چا خواردنەوەیەک دێت مەسەلەن بۆ قاوە خواردنەوەیەک دێت، دێت لێرە ئیسراحەتێک دەکا، کتێبێک دەخوێنێتەوە، باش بەس ئێمە حوڕیەتی ئەویش تێک دەدەین. بۆ؟ لەبەر ئەوەی ئێمە شوێنێک نیە تێیدا کۆبینەوە کە تایبەت بێ بە هونەر، مەجبورین هاتوینەتە ئێرە ماڵیان ئاوەدان بێ کاک عەلی و ماڵی کەلەپوری ڕۆشنبیری پشدەر کە جێی ئێمەیان کردۆتەوە کە ئێمە دەوری تێدا دەکەینەوە لە ناچاریە یانی لە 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 بێ شوێنیە ئەگەر نا شوێنی ئەوە نیە ئێمە خول لێرەکانە بکەینەوە نەک هەر من هەموو ئالەتەکانی مۆسیقا هەموو ئیشە هونەریەکان بۆیە ئەگەر ناوەندێکی ڕۆشنبیری هەبێت دیسانەوە ئیشمان بە شوێنێکی لەو بابەتە نابێت. وا بۆ مانگ و نیوێک دەچێ و سوودێکی زۆریشمان لێ بینیوە و ان شاءاللە لە ئایندەشدا بەردەوام دەبین. دەف یەکێکە لە ئامێرە سوننەتیە زۆر کۆنەکان کە لە کۆنەوە لە بۆنە نیشتیمانی و ئاینەکاندا بەکار هاتووە و ئالەتێکی زۆر ڕۆحی و چێژبەخشە. وەکو ئەو خولەکە باسی بکەین ئێمە بە شێوازێکی گشتی و بە شێوازێکی تایبەتی کە خۆم سوودێکی زۆرم لەو خولە بینیوە باشترین کار ئەوەیە کە ئەو خولانە بە بەردەوامی هەبن بۆ ئەوەی ئەوانەی کە ئارەزویان لە مۆسیقایە لە هونەرە بەردەوام بتوانن کە لەو خولانە بەشداری بن ئێمە مامۆستای زۆر پێشکەوتوومان هەیە بەڵکو لە شارەکانی تر پێشکەوتووترن و زاناترن بەڵام ناوەندێکی یان شوێنێکی گشتیمان نییە کە تێیدا کۆببینەوە شوێنێکی تایبەت بە مۆسیقامان نییە کە لێ کۆببینەوە و فێری مۆسیقا ببین بۆیە پێویستە شوێنێک بە هەموومان یاخود لایەنێکی لایەنی پەیوەندیدار شوێنێکی وامان بۆ بنیات بنێ یاخود بۆ دروست بکات کە بتوانین تێیدا کۆ ببینەوە ئەو خولانە بە بەردەوامی ببینین چونکە کە سەیر بکەی شوێنی تر مامۆسای نییە مامۆسای نییە خولی تێدا ببین خولی لێ بکاتەوە بەڵام ناوەندی هەیە بەڵام ئێمە بە پێچەوانەی ئەوانەوە مامۆسای زۆر پێشکەوتومان هەیە بەڵام ناوەندێکمان نییە کە تێدا کۆ ببینەوە.